لە ڕێگەی ئەم پێشانگایەوە هۆڵەندا دەیەوێت جیهان بە گۆڵ شاد بکاتەوە. زۆرترین کۆمپانیا لەسەر ئاستی جیهاندا لەم پێشانگادا بەشداریان کردووە. دەیانەوێت جارێکی دیکە گوڵ بەرهەم بێن و بازاڕەکە فراوان بکەن. 643 کۆمپانیا لەسەر ئاسی جیهاندا بەشداریان کردووە. زیاتر لە 700 شوێن لەم پێشانگایە جێیکراوەتەوە. کارمان بانکێشتە بۆ سروشت. ئێمە گرروپێکین بۆ چاندنی گوڵ. گوڵی گیمینی گوڵی گێورا دەچێنین. 300 مەتر لە دووری ئەمستەردام گوڵ دەچێنین. ئەمە بۆ 15 جارە پێشانگا کە دەکرێتەوە. ساڵێک پێش کۆرۆنا زیاتر لە 20,000 کەس بەشداریان کردبوو. بەڵام ئەم جارە کەمتر لە 16,000 کەس بەشداری دەکەن. مقيم هنا في هولندا بقى لي حوالي عن 38 سنه شغال في البورصه بقى لي 29 سنه ماوي 29 ساله لم بورصه كار دكم برپرسم لكاروباري روشلاتي نا وراس تو باشوري امريكا و اكوادور و تشيلي هر وا هند گولاد لا اوروبا سروشتي كار كما نوي پيوندي لنيوان كريارو با خوان دروز دكين لا مان كا دال گل با خوانان ل پيوندي داين بو ابزان پيوستيان بچي بو وي بويان فراهم كين هر وا برهمكانيان با بازار دكينو و باشترين نرخ بويان دفروشين قباري به كارينانی سالانه بو روشلاتي نا وراس نزيكي 500 مليون يورو بازرگاني هولندا بگول تەنیا هۆڵەندا لە ڕێی فرۆشتنی گوڵەوە ساڵانە 5 ملیارد دۆلاری دەست دەکەوێت. لەسەر ئاسی ئەوروپاش 10 ملیارد یۆرۆیە. بازرگانی گوڵ لەسەر ئاسی جیهاندا گەیشتۆتە زیاتر لە 60 ملیارد دۆلار. وە خۆشیان ئاماژە دەکەن کە دوای کۆرۆنا ڕاستەوخۆ هەم ئاستی بەرهمهێنانی گوڵ زیادی کردووە و هەمیش کڕیاران لەسەر ئاسی جیهاندا خواستیان بۆ گوڵ زیاد بووە. Welcome to Kurdistan 24. My name is Hank Rowling and I am a master florist. بخیرتنی کوردستان 24 دکم. نام هنگ رولینگ فروشیاری سرکی گولم. لهولنده خندوم و لندن کردکم. پروژی فروشی گول بانگیش کراوم که تایبت با گولی شانشینی هولنده. زیاد کردنی اشکرای نرخی گول لعوسمیا. کارمان نشاندان و خسنروی برهمکان مانا. بابتکه پیوسته با گشکرنی گولکان. بۆیە ئەستەیجەمان لێرە دروست کردووە کە لە پردێکی گوڵ پێکاتووە کە لەلایەن چەندین دابینکەر لە وڵاتانی جیاوازەوە هێنراوە بۆ ئەوەی ئەو شوێنەی پێبرازێندرێتەوە. لە پێشانگەکەی ئەم جارەی هۆڵەندا زۆرترین کۆمپانیا و هەروەها باخەوانی گوڵ بەشداریان کردو لەسەر ئاسی جیهاندا. ئەوان پێیان وایە کە کۆرۆنا بۆتە بازارێکی باش بۆیان چونکە بەراورد بە پێش کۆرۆنا نرخی گوڵ هەروەها بەرهەم و هەناردە لەسەر ئاسی جیهاندا زیادی کردووە. بڕیاریشا پێشانگاکە بۆ ماوەی 3 ڕۆژ بەردەوام بێت. هێمنهێنی کوردستان 24 ئەمستەردام هۆڵەندا.